قۆڕکردنی دەستگا ئەمنیەکانی هەرێمی کوردستان لەلایەن یەکێتی و پارتیەوە بەکارهێنانیان بۆ بەرژەوەندەکانی خۆیان کاریگەری کردوتە سەر ناوبانجی هەرێمی کوردستان. کۆمەڵی ئیسلامی کوردستانیش داوا دەکات ئەو دەستگایانە بە دامەزراوەی بکرێن و لەژێر دەستی حیزب دەربهێنرێن. کۆمەڵ پێی باشە کە دام و دەستگا ئەمنیەکان وەکو ئاسایش، پۆلیس، دژە تیرۆر، هەتا دەگاتە مرور، هەتا دەگاتە هێزی پێشمەرگەی کوردستان بە دامەزراوی و بە نیشتیمانی بکرێ. ئەوە بەو مەبەستەی کە ئەم دەستگایانە کە دەستگای ئەمنین، دەستگای نیشتیمانی، دەستگای حکوومەتی هەرێمی کوردستانن، هی هەموو خەڵکن بکەوێتە ژێر کۆنتڕۆڵ و چوارچێوە و خانەی حکوومەت و دەوڵەت، واتە موئەسسەسەیەک حکوومەت بەڕێوە بە ئەوەش لەبەرەوەیە کە بەڕاستی تا ئێستا لە هەرێمی کوردستان ئەم دەستگا ئەمنی و ئاسایشانەی کە هەبووینە دەستگای حکوومەت نەبووینە، بەڵکو زیاتر دەستگای حزبی بووین، دەستگای یەکێتی و پارتی بووین. ئەوانیش بە ئارزوی خۆیان لە بەرامبەر حزبەکان و لە بەرامبەر خەڵک و هاوڵاتیاندا بەکاریان هێناوە. هەرچەندە بەپێی یاسا دەبێت سەرجەم دەستگا ئەمنیەکانی کوردستان لەژێر چەتری یاسا و فەرمانی حکوومەت کار بکەن، بەڵام بەهۆی دەست بەسەرداگرتنی ئەو دەستگایانە لەلایەن پارتی و یەکێتی بەشێک لەو دەستگایانە بە فەرمانی مەکتەبی سیاسی جووت حیزبی دەسەڵاتدار کار دەکەن. ئێمە لە پەرلەمان هەوڵی ئەوە دەدەینکەوە ئەو هێزانە هەمویان بە نیشتیمانی بکرێن لە ڕێگەی هێنانی پرۆژە یاسایەک بۆ ناو پەرلەمان و دەنگدان لەسەری بۆی ئەم هێزانە لە ژێر سەپۆچ حیزبی دەربهێنرێن و ئەو هێزانە زیاتر بێنە سەر ئەو وەزارەت و هەیئەیە کە تایبەتمەندە بە هێزە ئەمنیەکان، بە تەحەکومکردن بە هێزە ئەمنیەکان، بۆی زیاتر کێشە و مەشاکیلی کۆمەڵایەتی هەمووی حکوومەت تەحەکومی پێ بکەن، نەوەک هێزە ئەمنیەکان. و ئێستا لە کوردستان وای لێ هاتووە هێزە ئەمنیەکان لە سەری و یاساون، کەواتە سەروەربوونی یاسا هیچ بوونی نییە، بۆیە دەبێت ئەو هێزانە دەسەڵات و یاسا دەسەڵاتی بەسەردا بشکن. پێداگری کۆمەڵی ئیسلامی کوردستان بۆ بەدامەزراوەی کردنی دەستگا ئەمنیەکانی کوردستان بۆ ئەوەیە سەر و ماڵی تاکبەتاکی هەرێمی کوردستان پارێزراو بێت و دەستگا ئەمنیەکان کار بۆ پاراستنی ئەمنیەتی خەڵک و بەرژەوەندی گشتی بکەن، نەک بەرژەوەندی حیزبی و شەخسی و بنەماڵەی و ترساندن و لێدان و تۆقاندنی هاوڵاتیان. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.